وچی حکومتی ارێمی کوردستان یەک بەرمیل نەوت بە سەد هەزار دینار دەدات بە هاوڵاتیان. ئەمە پرسیاری زۆربەی هاوڵاتیانە، بەڵام ئایا دەزانن هۆکارەکەی چییە؟ حکومەتی هەرێمی کوردستان ساڵی ڕابردوو لەگەڵ حکومەتی فیدرالی ڕێکەوت بۆ کڕینی 100 ملیۆن لیتر نەوتی سپی، بەڵام حکومەتی فیدرالی نیوەی ئەو نەوتەی نارد. تاوەکو ئێستاش 9 ملیارد دیناری پارەی نەوتی ساڵی 2021 لاماوە و نەوتەکەشی نەناردووە. بۆ دووبارە نەبوونەوەی هەمان حاڵەت، ئەمساڵ حکومەتی هەرێمی کوردستان پلانی تایبەت بەخۆی داناوە بەبێ پشتبەستن بە عێراق، پلانەکەشی کڕینی نەوتی سپی بۆ هاوڵاتیان لە بازاڕە ناوخۆییەکانی کوردستان. وەزارەتی سامانە سروشتیەکان لە ناوەڕاستی هاوینی ئەمساڵەوە دەستی کرد بە پرۆسەی کڕینی نەوتی سپی بۆ هاوڵاتیان، کەو کاتە نرخی یەک بەرمیل بە 284 هەزار دینار بوو. لەبەرەوەی ئەو نرخە بۆ هاوڵاتیان زۆرە، حکومەتی هەرێمی کوردستان بڕیاریدا 165 ئەو نرخە لە هاوڵاتیان وەرنەگرێت و هەر خێزانێک بەرمیلێک نەوتی سپی بە 100 هەزار دینار وەربگرێت. سەبارەت بەو دەنگوانەش کە دەڵێن حکومەتی هەرێمی کوردستان ئەگەر لە عێراقیشەوە نەوتی بۆ بێت، ئەوا بە هەمان ئەو نرخە واتە 100 هەزار دینار دەیداتەوە. ئەوا حکومەت بەڵێن بە هاوڵاتیانی هەرێمی کوردستان دەدات ئەگەر عێراق هەر بڕە نەوتێک بنێرێت، بە هەمان ئەو نرخە بە هاوڵاتیانی دەدات کە حکومەتی فیدرالی بە حکومەتی هەرێمی کوردستانی دەفرۆشێت. فەرمانگەی میدیا و زانیاری.